لە بێدادی، لە چینایەتی، لە قڕوپڕی، خەڵکێکی زۆر هەژار و لات کەوتووە، دەبێت تێوە ڕابمێنی؟ پێغەمبەران علیهم الصلوة والسلام بۆچی بەرۆکی تاغوت و فیرعەونەکانیان گرتووە؟ بۆچی بەرۆکی خۆشگوزەران و زێدەڕۆی کارەکانیان گرتووە؟ کێ دوژمنی پێغەمبەران بوو؟ موستەکبیرین و موتڕەفین و موجریمین و موسرفین. ئێمە لە کۆمەڵی دادگەری کوردستان ڕایدەگەیەنین لەسەر سکە و شەقامی شەریعەتین، شانازی بە پابەندی و ئیسلام بوونی خۆشمانەوە دەکەین، ئەمەش زەمانەتی ئەوەیە کە لەسەر ڕێگا ڕاستەکە دەمێنینەوە، پشتیوان بە خودا. هەر کەسێک تەماشای ڕابردووی ئێمە بکا دەزانێ کە خوا پشتیوان بێت، خوا پشتیوان بێ، بە پشتیوانی خوا داهاتووشمان ئیشاڵا هەروا دەبێت. ئێمە ئەو هەڵوێستانەی لە ڕابردوودا بوومانن هۆکارەکەی ئەوە بووە هەوێنی هەڵوێستەکانمان بریتی بووە لە بەستنەوەی کار و ڕەفتارەکانمان و بە شەریعەتەوە. هەتا لەسەر سکە و جادەی شەریعەت بین، لە هەڵوێستی چاک هەر زیاد دەکەین خوا پشتیوان لە دڵسۆزیمان بۆ خەڵک و وڵات هەر زیاد دەکەین. دەنگتان بدەن بەو ئاڵایەی، دەنگتان بدەن بەو ئاڵایەی. کە سومبولی سێبەری هەموو دنیایە، کە سومبولی سێبەری هەموو دنیایە.